بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وآله وصحبه ومن اهتدى بهداه. تفسير جزء عما قيشت إلى سورة العصر. سورة العصر كسورة مكية ويكك لسورة الزور كرتكان بلان تيدا هوكاري بختوري إنسان وهروها زائدا هۆکاری بەدبەختی ئینسانی تێدا باس کراون کە لە سەرەتای سوورەتەکەدا خوای گەورە بە کات سوێن دەخوا کە سەرمایەی ئینسانە و سوورەتی عەسر یەکێکە لەو سوورەتە زۆر کورتانەی کە دەتوانین بڵێین زۆرینەی دین یان دەتوانین بڵێین هەموو دینداری تێدا کۆ دەبێتەوە گەر زۆر وردی کێوە. بۆی ئیمامی شافعی رحمەتی خوای لێ بێ دەیفەرموو ئەگەر خوای گەورە جگە لە سوورەتی عەسر هیچ سوورەتێکی دیکەی نەنارد بە خوارێ بەس بوو بۆ ئەوەی خەڵک بیانووی نەمێنێ لەسەر خوای گەورە و بیانووی ئینسانەکان ببڕێ. و هەروەها ئەبوو حوذەیفە دەجێڕێتەوە دەفەرمێ سەحابەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم کاتێک کە دەگەیشتن بە یەکتری دوو کەسیان لە یەکتری جیانە دەبوونەوە هەتا یەکێکیان سوورەتی عەسری بەسەر ئەوەکەی کەدا نەخوێندبایەوە ئەوجار سوورەتەکەیان دەخوێندەوە و سەلامیان دەکرد و یەکتریان بەجێدێشت. سەرەتای سوورەتەکە دەفەرمێ وەلعەسر. وەلعەسر یعنی سوێن بە کات. ئەوە یەک لە تەفسیرەکانی بە شێوەیەکی گشتی کە معلومە کات سەرمایەی ئینسانە و زەمن ئەو شتەیە کە ئینسان دەتوانێت بەهشتی تێدا بەدەستبێنێ و ئەگەریش بە ئیستیفادە یعنی بە قازانجی خۆت بەکاری نێنی دەتوانی و بەهۆیەوە ئینسان قیامەتی خۆی خەراکە. هەندێکی دیکە دەفەرمون عەسر مەبەستی کاتی عەسرە یعنی لە نوێژی عەسرەوە هەتا مەغریبێ. هەندێکی دیکە دەفەرمون عەسر بیداد مەبەستی نوێژی عەسرە کە یەکێکە لەو نوێژانەی کە مەلایکەتی شەو و ڕۆژ تێیدا حازرن و هەروەها دەبنە شاهید لەسەرت کە تۆ لە ڕۆژێش و لە شەوێشدا عیبادەتی خوای پەروەردیگارت کردووە. جا دەفەرمێ وەلعەسر سوێن بە عەسر یا سوێن بە کاتی عەسر ئین الئینسانە بێگومان هەرچی مرۆڤە هەرچی ئادەمیزادە هەرچی منەوەی ئادەمە و بەشەرە لەفی خسر لە زەرەرمەندیدایە. ئین الئینسانە بێگومان هەرچی ئینسانە هەرچی مرۆڤە لەفی خسر بە دڵنیاییەوە لە ناو خەسارەتمەندی و زەرەرمەندیدا دەژیە. کام خەسارەتی مەندی و زەرەرمەندیە؟ بێگومان زەرەرمەندی قیامەت زەرەرمەندی دواڕۆژ ئیلا ئەو کەسانە نەبێ. سوێن بە کات سوێن بە کاتی عەسر سوێن بە نوێژی عەسر هەموو طبعا تفسیرەکانی ناوەڕۆکەکەیان هەر یەک شتە. ئین الئینسانە بێگومان هەرچی مرۆڤە هەرچی ئادەمیزادە لەفی خسر لە ناو خەسارەتمەندی و زەرەرمەندیدا دەژیێت و کات بەڕێدەکات و دەمرێ و زیندوو دەبێتەوە ئیلا تەنها ئەو کەسانە نەبێ ئەلەذینە ئامەنوا ئەوانەی کە ئیمانیان هێناوە بەخوا بە مەلایکەتەکان بە کتێبەکان پێغەمبەران ڕۆژی دوای قەزا و قەدەر تەڵەن کە دەگوترێت ئیمان یعنی ئیمان بە هەموو ڕوکنەکان. معلومە ئیمانیش ئەوەیە کە لە ناخدا قەناعەتی تەواوت هەبێت هیچ قەلەق و دوودڵیەکت نەبێت و ئەو قەناعەتت لە ناو دڵتدا چەسپا بێ. ئەوە یەک لە هۆکارەکانی بەختەوەری بەڵام بەس نێ بەتەنێ. وعاملوا الصالحات و هەروەها کەسەکە دەبێ ئەنجامیشی دابێ هەر کاری چاکەیە کە لە توانا و دەسەڵاتی خۆیدا هەیە و پێی دەکرێت. چونکە ئیمان هەنگاوی یەکەمی بریتیە لە قەناعەتی دڵ، هەنگاوی دووەمی ئەوەیە کە شوێنەواری ئیمانەکە بەکردەوەکانتەوە دیار بێت بۆیە ئەنجامی دابێت وە کار و کردەوەی چاکە بۆەوەندەش تەواو نابێت. بۆ خۆت ببێ ئیماندارێکی باش کە ئیمانداری ئەوەمان زۆرن. ئەوەی دووهەمیشمان لەوانەیە زۆر بنەوانێت کە کاری چاکە دەکەن و کاری باشە دەکەن بەڵام سێهەم و چوارەمەکەی تۆزێک زەحمەتە بەڕاستی هەموو خەڵک نایکە و ئەگەر نەشیکەی بە دڵنیاییەوە بەختەوەر نابی بە دڵنیاییەوە بەرپرسیاریەتیت لە ئەستۆ لا نەچووە و هەروەها لە ڕیزی خەسارەتمەندان
نهێنراویە دەرێ و ناهێنرێ دەرێ. وێ صفەتی سێهەم ئەوەی وەتەواصەو بالحەقی دەبێ ئامۆژگاری یەکتریان کردبێ بالحەق. بالحەق یعنی بەو شتانەی کە ڕاست، ئەو شتانەی کە ڕاستن ئیمانە، عەمەلی ساڵحە و هەر کارێکە کە لە بەرژەوەندی دنیا و قیامەتی خۆت و خەڵکیدایە، ئەوەی بۆ خۆت بەڕەوای دەزانی، بە چاکی دەزانی، بە باشی دەزانی، دەبێ ئەمری پێ بکەی. ئەوە یەک. و هەرچی لە خۆتی ناوەشێنیەوە بۆ خۆت بە زیانی دەزانی، بۆ خۆت بە خراپی دەزانی، دەبێ خەڵکیشی لێ ئاگادارکەیەوە. ئەوە تەواصەو بالحەقە کە تەواصەو بالحەق یەکسانە بە فەرمانکردن بە چاکە و ڕێگریکردن لە خراپە، کە معلومە پێغەمبەر صلی الله عليه وسلم حەدیثەکە مەشهورە: من رأى منكم المنكر فليغيره بيده. ئەگەر منکر و ناشرعیەکە ببینی بەدەست، فمن لم يستطع فبلسانه، نتوانی بە زمان، ومن لم يستطع ئەوجار فبقلبه، ئەگەر ئەوەشت نتوانی بەدڵ، بەڵام دەفەرمێ وليس ذلك حبة وراء ذلك حبة خردل من الإيمان. دوای ئەوە دڵ بەقەدەر خەردەلەیەک دنکە تۆیەکی بچووکیش ئیمانی تێدانی، ئەگەر بەدەست بە زمان و بەدڵش پێ ناخۆش نەبێ. بەدڵ پێ ناخۆش بوونەکە لە ڕیوایەتێکی کار دەفەرمێ ئەضعەفی ئیمانە، بەرزترین یعنی نزمترین پلەیەتی. بۆیە ئامۆژگاریکردن یا ئەمرکردن بە چاکە، ڕێگریکردن لە خراپە، ئەوە لە ئەسڵ ئەوەیە ئینسان بە کردار تێدا بێ، ئەگەر نا بە قسە کە ئەوەش دەکرێت. ئەگەر کەوتە سەر دڵی ئیمانەکە هەر هەیە، بەڵام بەبێ گومانی زەعیفە و لە خەسارەتمەندی ڕزگارت نابێ. ئەوجار ئەگەر ئەمرت کرد بە معروف و نەهی لە منکەر، بێگومان ئەمر بە معروف و نەهی لە منکەر ئاسان نییە. ئەگەر فەرمانت کرد بە چاکە و ڕێگریت کرد لە خراپە، تووشی زەحمەتی دەبێت، تووشی ناڕەحەتی دەبێت. بە ئیمان هێنان لەوانەیە ئەگەر بەس بۆ خۆت ئیماندار بی، کەس علاقەی نەبێ بینی خۆت و خوای. عەمەلی ساڵحیش بکەی بۆ خۆت، علاقەی کەست نەبێت، لەوەش لەوانەیە ڕێگریت بۆ دروست نەبێت. بەڵام هەر کاتێک بوویە سەبەبی چاککردنی خەڵکی یان دەنگت لێهات لەسەر ئەو خراپانەی کە دەکرێت، بێگومان معەڕەزی بۆی کە تووشی ناڕەحەتی ببیت. بۆیە خوای گەورە مەرجی چوارەمیشی داناوە: تەواصەو بالسەبر، نەک هەر ئارامگربی. ئەوەیش بۆ خۆت دەبێ ئارام بگربی. ئەو کەسەشی کە ئامۆژگاری دەکەی، ئەو کەسەشی کە داوای دەکەی، ئەو کەسەشی کە قسەی خێری بۆ دەکەی یان لە خراپە ئاگاداری دەکەیەوە، دەوێت پێی بڵێ جێبەجێکردنی فەرمانی خوا پێویستی بە سەبرگرتن هەیە، بە ئارامگرتن هەیە. واسێنان لە گوناه پێویستی بە سەبرگرتن و بە ئارامگرتن هەیە. زۆر جار لە پێناوی گەیاندنی دینی خوادا تووشی زەحمەتی دەبێت، تووشی ناڕەحەتی دەبێت، تووشی فەقیری، هەژاری، نەبوونی و لەوانەیە بگاتە ئەوەی کە ڕوحت و گیانیشت بکەوێتە مەترسی. بەڵام دەبێ هەر ئامادەبی تەحەمولیکەی، بەرگەی بگری و خۆڕاگربی و نەدۆڕی، بۆی بە نەتیجە و ئەنجامێکی باشەوە بگەیەوە لای خوای گەورە. و کە دەگەیەوە لای خوای گەورە، هەر چوار سیفەتەکەت، هەر چوار ئاکارەکەت لە خۆدا هێنا بنەجێ. بۆیە ئیلا الەذینە، تەنها ئەوانە نەبێت کە ئیمانیان هێناوە، وعەملوا الصالحات، و هەروەها کار و کردەوەی چاکەیان ئەنجام داوە، و تەواصەو بالحەقی، ئامۆژگاری خەڵکیان کردووە بەشتی ڕاست و دروست و تەواو، و تەواصەو بالسەبر، و هەروەها ئامۆژگاری یەکتریشیان کردووە، یەکتریشیان تەوسیە کردووە، و خۆی و خەڵکی ڕاهێناوە لەسەر ئەوەی کە لە بەرامبەریدا خۆڕاگر بێ. بۆیە سوورەتەکە بە شێوەی گشتی خوا سوێن دەخوا کە هەرچی مرۆڤە خەسارەتمەندە، تەنها ئەو کەسە نەبێ ئیمانی هەبێ، معلومە عەمەلی ساڵح و کردەوەی چاکی کرد بێ، بەڵام عەمەلی ساڵح و کردەوەی چاکە بەپێی توانایە تەڵان، و ئامۆژگاری خەڵکی کردووە بەو ڕاستیەی کە پێی گەیشتووە و دەیزانێ، و ئامۆژگاری خەڵکیشی کرد بێ بە ئارامگری. ئەو کات ئەوانە دەبنە هۆکاری نەجاتبوونی ئینسان. هیچ هۆکارێکی دیکەی ڕزگاربوون و نەجاتبوون لە خەشم و قین و تووڕەیی خوا و عەذابی خوای پەروەردیگار بوونی نییە، تەنها ئەوانە نەبێ. عەمەلی ساڵح زائیدەن کردەوە، فەرمانکردن بە چاکە و ڕێگریکردن لە خراپە، و سەبرگرتن و ئارامگرتن. وەلعەسر، سوێن بە کات یا سوێن بە نوێژی عەسر،
إن الإنسان لفي خسر بێگومان هەرچی مرۆڤ هەیە لە خەسارەتمەندی و زەرەرمەندیدا دەژیێ و زیندوش دەبێتەوە لە خەسارەتمەندیدا. خەسارەتمەندی حەقیقی ئەوەی دوای مردنەیە طبعا إلا الذين آمنوا تەنها ئەو کەسانە دەبێت کە باوەڕیان هێناوە وعملوا الصالحات کار و کردەوەی چاکەیان ئەنجام داوە وتواصوا بالحق ئامۆژگاری خەڵکیان کردووە بەو حەقەی کە بۆیان هاتووە یا بەو حەقەی کە دەیزانن و بۆ خۆیان جێبەجێ دەکەن وتواصوا بالصبر و هەروەها ئامۆژگاری یەکتریش دەکەن لەسەر ئارامگری و خۆڕاگری هەم لە جێبەجێکردنی فەرمانەکانی خوا و هەمیش لە دوورکەوتنەوەی گوناه و تاوانەکان. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه.